Vladimir Putin's aggression have cut you, the Russian people, off from the rest of the world. لێدوانێکی جۆ بایدن سەرۆکی ئەمریکا لەبارەی دوورخستنەوەی ڤلادیرمێر پوتن لە سەرۆکایەتی ڕووسیا کاردانەوەی توندی ڕووسیای لێکەوتەوە. بە بۆچوونی چاودێرانیش ڕەنگە وتارەکەی بایدن سەرەتایەک بێت بۆ گۆڕانکاری لە دەسەڵاتی ڕووسیا. جۆ بایدن سەرۆکی ئەمریکا لە وارشۆی پایتەختی پۆڵەندا چووە بەردەم هەزاران ئاوارەی ئۆکراین و ڕاستەوخۆ هێرشی کردە سەر پوتن وتی، پوتن ناتوانێت لە دەسەڵاتدا بمێنێتەوە. So in this hour, let the words of Pope John Paul burn as brightly today. هەرگیز، هەرگیز واز لە هیوا مەهێنن، هەرگیز گومان مەکەن، هەرگیز ماندوو مەبن، هەرگیز نائومێد مەبن. ئۆکراین هەرگیز نابێتە سەرکەوتن بۆ ڕووسیا. خەڵکی ئازاد ڕەتی دەکەنەوە کە لە جیهانێکی نائومێدی و تاریکیدا بژین. بۆ خاتری خودا، ئەم پیاوە ناتوانێت لە دەسەڵات بمێنێتەوە. Bent on rebuilding an empire will never erase a people's love for liberty. Brutality will never. لە یەکەم کاردانەوە لەبارەی قسەکانی بایدن، دیمیتری پیسکۆڤ، وتەبێژی کۆشکی سەرۆکایەتی ڕووسیا ڕایگەیاند، سەرۆکی ئەمریکا بڕیار نادات کێ لە ڕووسیا لە دەسەڵاتدا بێت، بەڵکو ئەوە بژاردەی هاوڵاتیانی ڕووسیایە. توندی وتارەکەی بایدن کۆشکی سپی ناچار کرد ڕوونکردنەوە بدات و مەبەستی قسەکانی سەرۆک ڕوون بکاتەوە. کۆشکی سپی لە ڕوونکردنەوەکەیدا ئاماژەی بەوە کرد، بایدن مەبەستی گۆڕینی دەسەڵات لە ڕووسیا نەبووە، بەڵکو مەبەستی ئەوە بوو کە نابێت ڕێگە بدرێت پوتن دەسەڵاتەکانی بەسەر دراوسێکانی ڕووسیا لە ناوچەکەدا بسەپێنێت. سەردانەکەی بایدن بۆ پۆڵەندا و وتارە توندەکەی دژی پوتن و ڕووسیا، ئاوارەکانی ئۆکراینی لە وارشۆ دڵخۆش کرد. ئەوان سەرنجیان لەسەر قسەکانی بایدن هەیە و بە گرنگییەوە باسی دەکەن. گرنگترین وشەکانی بایدن بۆ ئێمە ئەو وشانە بوون کە هاندەرن بۆ گەلی ئۆکراین و سەرۆکەکەمان. قسەکانی ئەو ئاماژەیەکی گەورەن بۆ یارمەتیدانمان. ئێمە زۆر سوپاسگوزارین بۆ هەموو قسەکانی بایدن، بە تایبەت کاتێک کە وتی پاڵپشتی لە بژاردە و سەرۆک و گەلەکەمان ئەکات لەم کاتەدا. وتارەکەی بایدن دوای نزیکەی 33 ڕۆژ دێت لە هێرشی ڕووسیا بۆ سەر ئۆکراین و کۆنترۆڵکردنی چەند شارێکی ستراتیژی ئەو وڵاتە. بە بۆچوونی چاودێرانیش ڕەنگە شەڕی ئۆکراین سەرەتایەک بێت بۆ گۆڕانکاری لە نەخشەی سیاسی ناوچەکە و جیهان کە ڕەنگە زلهێزێکی وەک ڕووسیاش بگرێتەوە.